Min a'zami el-minen we'n-ni'am 'alel-'ebd en yectebiyehu rebbuhu celle celaluhu. ئینسان کە خوا ئیختیاری کرد، یختاره لیکون نبیا، یختاره لیکون اماما، یختاره لیکون عالما، یختاره لیکون صالحا، لیکون مصلحا، لیکون محسنا. هذا من اعظم المنن والنعم. گەورەترین نیعمەت خوا هەڵت بژێرێ. زۆر جار ئینسان خۆی هەوڵ دەدا بەڵام خوا ئیختیاری ناکە. بەڵام کە خوا ئیختیاری کردی نیعمەتێ گەورەیە براکە. بۆیە لا نتكل على أعمالنا وإنما نلجأ إلى ربنا لكي يختارنا ولكي يصطفينا. نەڵین وڵا ئێمە خۆمان هەوڵ دەدەین، من سەعی دەکەم، من قورئان لەبەر دەکەم، حەدیث دەخوێنم، دەرس، علم، چاکە، ئەمە کافیە بۆی بمگەیەنێ بە قیمە. نە، داوا لەو خوایە بکە. بەڵێ هەوڵ بدە، ئەخذ بالاسباب لازمە، بەڵام داوا لە خوا بکە خوای گەورە هەڵت بژێرێ، اختیارت کە. کە تەوفیقی خوای گەورە نەبێ هیچ ناگەیتە هیچ، مایەپووچ دەردەچی، دەڕۆی دەڕۆی تا پێش قیمە شەیتان فێڵێکت لێ دەکات دەتگەڕێنێتەوە ئەسفەلە سافلین. پەنا بەخوای گەورە. بۆیە ئینسان دائیمە ڕوو بکاتە خوا براکانم. یا مقلب القلوب ثبت قلوبنا على دينك اللهم احسن عاقبتنا في الامور كلها. دائما انسان دعاء بکە خوای گەورە اختیاری کە. اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا واعطنا ولا تحرمنا واثرنا ولا تؤثر علينا وارضنا وارض عنا. ئەو دوعایانە زۆر گرنگە مسلمان بیکە براکان.